ئاڵانێکی زۆرە ئەتوانم بڵم بە ئەکادیمی کار لە هوەری پەیکەرسازی یەکەم سەرەتامە لێرەوە پیرۆزبایی ڕۆژی جیهانی هوەر لە تەواوی هوەرمەندان بکەم لە هەر چوار پارچەی کوردستان بە تایبەتی و هەموو جیهان ئەوەی کە بۆ من گرنگە وەکو هوەرمەندێک گرنگ نییە هوەرمەند لە چ بوارێکا کارەکە بەڵام گرنگەوەی چۆن کارەکە بە چه ئەدایە گەیەوێ کار بکە چۆن ئەیوێ کارکردنەکەی ئەو پەیامە بێ کاکە ژیان دۆستی ژن دۆستی مرۆڤایەتی لە سەروی هەموویەوە بێت لەبەرەوەی بەداخەوە یەکێک گولو هوەرانەی کە بەگشتی لە کوردستانە خانمان کاریان تێدا نەئەکرد یاخود بە ڕێژەیەکی زۆر کەم بوو ئەگەر هەبوو بە شێوازی گروپ کاریان کردووە بۆیە من پێم خۆش بوو ئەو ڕێچکەیە بشکێنمەوە وەکو یەکەمین ژنا پەیکەرساز کارێکی تایبەتی خۆم لە شوێن و شەقامە گشتەکاندا نمایش بووە دنیاییەوە وەکوتم لە هەچ کایەکی هوەریدا بێ ئەمە ئەتوانی بەڵام گرنگەوەیە لە کای هوەرە پەیکەرسازیەکەدا ئێمە بتوانینەوە پەیامانەمان گەیان دەبێت و وە کردوشمانە بە دڵنیاییەوە هەوڵەماوە پەیامی مرۆڤ بوون ژن بوون ئازادی ئەوەی کە گرنگە بەڕاستی لە هەر کایەیەکی ژیانکردن دابێ گرنگ بۆ خزمەتێکی کردبێت ئەو کەسایەتی کە دروستم کردووە یاخۆدە و پەیامەی کە ویستومە بیگەێنم خزمەت بە مرۆڤایەتی بکە بە دڵنیاییەوە تا ئێستش بە بەردەوام چەند کارێکی پەیکەرسازیم چەند جارێک دووبارە کردوەوە لەبەرەوەی کە شکانویانە یاخود ئەزێتیان پێگەیاندووە لەبەرەوە بۆ خۆی ئەمە هەر بەربەستە لەبەرەوەی پەیامێکە پێتەگات ئەگەر بە ڕاستە و خۆ نەبێ بە ناڕاستە و خۆیش بێ پێتەگات بۆیە ئەو بربەستانە هەن بەڵام گرنگەوەی کە ئێمە ناوەستین و بەردەوام دایکینەوەی ئەنفالێکێکە و بەر هەمانەی کە شانازی پێواکەم هەر بەناوەکە بۆ خۆی گزارشتا چیرۆکی ژەنینی پێڵاو ئەوە کچە کوردێکی جوانی پارچەیەکی تری کوردستانمان بوو پەیکەری بەرخودان یەکێک گولە و کارانەی کە کردمان بەڵام بەڕاستی بەداخەوە لە ڕۆژی ئیفتتاحەکەی من نەمتوانی لەوێ ئامادە بم بەڵامەوە کاری هوەرمەند و هاوڕێ و برای ئەزیزم زیرەک میرەیە دووبارە پیرۆزبایی خۆم لە تەواوی ژنانی هەر چوار پارچەی کوردستانەکەم و بە تایبەتیش شاری سلێمانی شارە حیاتەکەم و بەڕاستی ژنان لە هەر شوێنێک بن گرنگەوەیە نەوەستن لە هەر کایەکی کارکردن دابن بەسەر بەرزانە کە پێش هەموو شتێک ئێمە بیرمان نەچێ کللتوری و ڕەسەنایەتی خۆمانمان بیر نەچێ ئەوەیان زۆر جوانە کە بتوانین بەسەر بەرزانە کاری خۆمانەکەین و بەردەوامی